جارێکی تر سڵاوتان لێبێ ئازیزان گەڕاینەوە لاتان بۆ تەواوکردنی بەرنامەی چاوپێکەوتن کە لەگەڵ بەڕێز محەمەدی مەلا قادر ئەندامی مەکتەبی سیاسی پێشووی پارتی دیموکراتی کوردستان ئەنجامی دەدەین. کاک محەمەد باسی دەستورمانە کرد. پارتی دیموکراتی کوردستان تا ئێستا ڕێگرە لە گەڕانەوەی دەستور بۆ ڕەشنووسی دەستور بۆ پەرلەمانی کوردستان. ئایا لە گەڕانەوەی ئەم ڕەشنووسی دەستورە بۆ پەرلەمان پارتی زەرەرمەند دەبێت؟ وەڵاهی ئەوە سروە خان من ناتوانم ئەو حوکمە بدەم ڕێیە بدەم ئایا زەرەرمەند دەبی یان نابی نازانم بەس ڕەنگە وا تەسەور بکەن تەسەوریان وا بێ گۆڕینێک ببێتن و ئەوە ئەوەی قانونی خۆی وەرگتووە لە پەرلەمان ئقرار کراوە چووە بۆ لای سەرۆکی هەرێم سەرۆکی هەرێم ئەبێ موافق بی یان موافق نەبێتن لای ئەو ماوەتەوە تا ئێستاکە مەبەستم ئەوەی قانونی خۆی بڕیوە اینجا ئەوان ئەو بەڵگەیان بەدەستوەیە وەکو پارتی ئەوەی لە دەستە بەس من خۆم وەکو ڕێی خۆم من تەسەور دەکەم هیچ زەرەرەک نییە ئەگە جارێککە خۆ تۆ زروفی کوردستان و وەزعی کوردستان ئەوەندە تەبیعی و ئارام نییە یعنی تۆ بڵێ ئەم شتە قانونیە و قەتعیە و ئەوە نییە ئێستاکە زۆر شت هەیە دەبیتە قانون و دوای قانونەکە پێشێل دەکرێتن لەبەر ئەوە من تەسەورەکەم ئەبێ ئیتیفاق بکەن هەموو لایەکان دەسەڵات و ئۆپۆزیسیۆن و لە پەرلەمانیش باسی کەن ئەگە ئەکسەریەتی وەرگرت لە پەرلەمان کە بگەڕێتەوە من تەسەورەکەم ئەو وەختە با بگەڕێتەوە چونکە خۆ پەرلەمان خۆی کردیتی کەسی تر نەیکردووە خەڵکی غەریب نەیکردووە و کەسی غەریبیش نایەتە ناو پەرلەمانەکە عینی پەرلەمان کۆبیتەوە لەوێ مناقەشە بکرێتەوە ئایا ئیعادەی تەسویت بکرێتەوە یان نەکرێ، ئیعادەی نەزەر بکرێ یان نا، لەوێ ئیقراری بکەن، بە ڕەئی من ئەوە باشترین حەلە، بگەڕێتەوە وێندرێ لەوێ موناقەشەی بکەن، جارێ قەرار نەدەن بدرێ بە جارێ ئایا موافقن هەموو کە گەڕایتەوە و قسەی لەسەر بکرێ و مناقەشەی لەسەر بکرێتەوە، ئەگە هەموو موافق بوون یا ئەکسەریەت موافق بوون بە تەسەوری من شتێکی باشە. بەڵێ چەند ڕۆژێکی دیکە دوو ساڵ تێدەپەڕێت بەسەر خۆپیشاندانەکانی حەڤدەی شوباتدا خوێندنەوەی تۆ بۆ ئەو خۆپیشاندانە چۆن بوو؟ وەڵا من زۆر جار گوتوومە سروە خان ئێستاش بە هەموو سەراحەتێک بە هەموو بڵێین بە ڕاشکاوی من ئێستا دەڵێم ئەوەی کرا کارێکی زۆر سروشتیە زۆر تەبیعیە مزاهرە بکرێ ئیزراب بکرێ ئێستاش ئەبێ حکومەت، حکومەتی هەرێمی کوردستانیش یارمەتیان بدا، هاوکاریان بکا، ئاراستەیان بکا بە باشی، بەڵام بەداخەوە ئەوەی کە لە سلێمانی لە مەیدانی ئازادی دروست کرا سەرەتا زۆر باش بوو تا حەدێکی، بەڵام دوای ئەوە شتی تری لێ دروست بوو، ئەوەی مەقەڕی لق و ئەوەی هەندێ دوکان سوتاندن و ئیتر نازانم ئەو شتانەی لێ دروست بوو ئەوە شتێکی خراپ بوو ئەوەیان، بەڵام بە شێوەیەکی گشتی من تەسەورەکەم چ مانگرتن بێ چ خۆپیشاندان بێ ئەو جۆرە شتانە ڕەئی نووسین بێ ڕەئی دەربڕین بێ ئەبی ئەوانە هەمووی ئازاد بێ چونکە ئێمە زۆر تاڵی دیکتاتۆریەتمان چێشتووە حەق نییە جارێکی تر ماوەی ئەوە بدرێت نە دکتاتۆری فەردی دروست بێ نە دکتاتۆری حزبی دروست بێ چونکە بەڕاستی ئێستا وای لێ هاتووە هەتا دکتاتۆریەتی حزبیش خەریکە دروست دەبێ حزبێک لە ناو خۆیاندا خەڵکی متەنەفیز و نامتەنەفیز هەیە متەنەفیزەکان بەعزێ قەرارات فەرزەکەن لەسەر ئەو خەڵکانەی کە بڵێن زۆر بەهێز بەهێز نین لاوازن یان وەکو ڕێیان وەکو پێویستە پێشێل دەکرێت لەبەر ئەوە ناو پارتی ئەو ئاراستەیە هەبوو؟ وەڵاهی من تەسەورەکەم ناو هەموو حزبەکان هەیە و لە ناو پارتیش بە تەئکید دائیمە بەناو بە ئەکسەریەت و ئەقلیەت کراوە بەڵام ئەو ئەکسەریەت و ئەقلیەتە وەکو پێویستە. دەوری نەدیوە بەڕاستی یعنی من تەسەورەکەم لە ناو هەموو حیزبەکانیش ئەوە هەیە ئێستاکە بۆش دەبینی مەشاکل هەیە لەبەر ئەوە من تەسەورەکەم هەوڵ بدرێتن دیموکراتیەت دروست بێ لە ناو حزبەکانیش دیموکراتیەت دروست بێتن لە حکومەت دیموکراتیەت دروست بێ لە پەرلەمان لە هەڵبژاردنەکان هەڵبژاردنی خاوێن بێ سروەخان ئەوەمان لەبیر نەچی هەڵبژاردنەکان کە کراوە بەخوا لە هەموو هەڵبژاردنەکانی عێراقیش و کوردستانیش تەزویر هەبووە پارە و ڕیشوە زۆر هەبووە. بەڵێ ئەو تەزویرە کاریگەری هەبووە بۆ سەر دەنگەکانی پەرلەمان. زۆر زۆر مەسار زۆری گۆڕاوە. ئێستا ئی بەغدا باسەکەن حتا دەڵێن پارەیان لە دەرەوە وەرگرتووە. چ هی عێراقیە و چی ئەوی تر دەوڵەتی یاسایە و ئەمانە هەمووی یعنی دەڵێن پارەیان لە دەرەوە وەرگتووە بەکاریان لە ناو هەرێم هیچ لایەنێک پارەی وەرنەگرت وەڵڵاهی ئیحتیمالە ئەویش هەبێ نازانم بەڵام بەڵام بە تەئکید دەسەڵات خۆی پارەی لە دەست بووە ونیا خۆ ئەوەی حزبەکان پارتی و یەکێتی پارەی حکومەتیان زۆر لە دەست بە سارەی حکومەتیان لە دەست بووە ئەو شتانیان هەموو هەبووە حزبەکانیش پارەی خۆیان هەیە ئەوەش هەیە ینی مەبەستم محاولە بکرێ دیموکراتیەت دروست بکرێ دیموکراتیەتیش بەو حاڵەت دروست دەکرێت کە ئازادەشی تەواو هەبێ لە ئینتخاباتیش نەزاهەت هەبێ لە ئینتخاباتدا بەداخەوە تا ئێستا من وەکو مرۆڤێک کە لە دەسەڵات بوویمە ماوەشی زۆریش لە مەکتەبی سیاسی پارتی بوویمە یانی لە دەسەڵات بوویمە و سێ مەرحەلەی ئینتخابات من ڕئیسی لیژنەی ئینتخاباتی خۆمانی پارتی بوویمە زۆر شتم ئاگا لێ بووە من تەسەورەکەم لە هەموو لایەکان تەزویر کراوە لە هەمووی ها بچووکترین حیزب لە مەنتیقەیەک نفوزی هەبووە کردیتی ئیجا ئەوە بەداخەوە یعنی ئەمە شتێکی زۆر خراپە. جا ئەم ئەم تەزویرە بۆتە کولتور لە ناو حزبەکانا یعنی ئەتوانن لەم کولتورە خۆیان دوورخەنەوە یاخود. ئەوجا ئەوە زەحمەتە فێر بووینە مەسەلەکی کوردیە دەرێ گرتی بە خۆشی گرتی بە شیری بەری نادە بە پیری مەسەلەکی وا هەیە من تەسەورەکەم ئاسان نییە ئێستا ئەگەر ئەوە کە بێ تەنزیمەکی زۆر بە قوت هەبێ ئەو لیژنەی مفەوەزیەی کە دروست دەکرێ بە قوت بێ ئەمە بتانی ڕێگا بگری لە تەزویر و لە ئەمانە ئەوە باشە ئەگەر نا تەزویر دەوری خۆی ببینی وەڵاهی بەداخەوە دەڵێم یعنی وەزعەکە هیچ ناگۆڕێتن هەر وەکو خۆی دەمینێتن. تا چەند ئەگەرێک هەیە یاخود دووبارە بوونەوەی خۆپیشاندانەکان ئەگەرێکی بەهێزە لەم ماوەیە؟ بەخودای من مەعلوماتم نییە لەبەر ئەوەی نازانم ئەوە هەیە یان نا لەبەر ئەوەی لە مەنتیقەی خۆ ئەگەر ڕوو بدە لە سلێمانی زیاتر ڕوو دەدا لە هەولێر هەوڵ هەبوو بۆ خۆپیشاندان بەڵام سەرکەوتنی نەهینا وە نەبوو سەرکەوتنەکە هۆکارەکەی سەیتەدەخول بوو طبعا ڕاستە بەڵێ باشە بەڕای تۆ یعنی دەسەڵات توانیوێتی لە ماوەی ئەم دوو ساڵەدا داخوازیەکانی خۆپیشاندەران جێبەجێ بکا لانی کەم هەندێکی جێبەجێ بکا؟ وەڵاهی بە قەناعەتی من من هەستم نەکردووە نەمزانیوە کە ئەو داخوازی ئەوە چکە آخر عەرزم کردی من ئێستا لە هەردوو لا دوورم یعنی لە ما مەعنا وەکو وەکو بێلایەنێک حەسێب دەکرێم وەلو بێلایەن نیم پارتیمە طبعا تا ئێستا من لە پارتی ئیستقالم نەداوە وازم نەهیناوە بەڵام دوورم لە ئیشەکان و لە ئەوانە لەبەر ئەوە نازانم یعنی جێبەجێ کراوە بەس بە قەناعەتی من وەکو حەز دەکەم وەکو گوێم لەوانیش دەبی لە لایەنی ئۆپۆزیسیۆن دەبێت لە ئیعلامیان لەمانە وا پێدەچی زۆر لە شتەکان هیچی جێبەجێ نەکرابێتن وا پێ دەچیتن نازانم یانی من متەئەکید نیم لەو نوقتەیە برێم وایە ئەوها بەڵام گومان دەکەم زۆری جێبەجێ نەکرابێ لە داخوازیەکانیان. بە بڕوای تۆ هەردوو حزبی دەسەڵات بۆچی مەرجێکیان بۆ ئۆپۆزسیۆن داناوە کە بەشداری حکومەتێکی بنکە فراوان بکەن بۆ ئەنجامدانی چاکسازی؟ یانی ئەو دوو حزبە بە تەنها ناتوانن چاکسازی بکەن؟ وەڵایی من تەسەورەکەم هەمووشیان بێن ناتوانن بیکەن. بڕوای من بە بڕوای من ئەگەر ئۆپزیسیۆنیش بێ هەردوو حزبی دەسەڵاتیش هەموو بەیەکەوە وا بە ئاسانی ناتوانن دژی گەندەڵی بۆستن ئاچکە گەندەڵیەکە وا ڕیشەی داکوتاوە باوەڕکە وەکو نەخۆشی سەرەتان کە کەوتە ناو خوێن و. ڕیشەی دەرچوو بە هیچ دکتۆرێک عیلاجی ناکرێ ئاسان نییە لەوانەیە بیکوژیتن نەخۆشیەکە باوەڕکە گەندەڵیش لە کوردستان وای لێ بەسەر هاتووە ڕیشەی چوویتە ناو هەموو ماڵێک چوویتە ناو هەموو دائیرەیەک چوویتە ناو هەموو شێ ئەوجا هەریەکە بە شکلێک هەریەکە بە سەلاحیەتی خۆی بە پێی توانای خۆی چۆن دەتوانی گەندەڵی بکا گەندەڵی بەکار بینیتن من تەسەورەکەم بەداخەوە کە ئەوە زۆر ناخۆشە ئینسان وا بڵێ ئەوە دەبیتە تا حدێک یەئسیش یەئس بەڵام باش نییە. ئۆپۆزسیۆن هەندێک پاکێجی تەقدیم کردووە پێشکەش کردووە بۆ ئەوەی کە لە ڕێی ئەو پاکێجانەوە چاکسازی لە سیستمی بەڕێوەبردن لە هەرێم بکرێت. جا بۆ ئەگەر بێن دیراسەتی بکەن پێکەوە دانیشن هەر کە دەکا دوو پێ دەکە پێنج حزبی ئەسلی گەورە کە هەنە برێن ئەو سێیەکەی و ئەو دووەی تر پێکەوە دانیشن با ئیتیفاق بکەن لە ئیتیفاقەکە قەرار بدەن ئەو شتانە بکرێتن بۆ پاکسازی یان بۆ دژی گەندەڵی چی ناوی لێ دەنێن بۆ چاکسازی بۆ ئەوانە هەر هەمووی ئەبێ بە ئیتیفاق بێچکۆ ناکرێتن یعنی نەبا بەڵام من تەسەورەکەم ئەگە هەمووشیان ئیتیفاقیشیان کرد لیژانیشیان دانا وەختێکی زۆر زۆری دەوێتن یاڵە ئەگە بتوانن ململانێ لەگە گەندەڵی بکەن. باشە ئەگەر تۆ جەنابت باس لەوە ئەکەی هەتا ئەگەر ئۆپۆزسیۆنیش بێتە ناو ئەو حکومەتە بنکە فراوانەوە ناتوانن چارەسەری گەندەڵی بکەن لە هەرێمی کوردستان ئەی کەواتە مەبەست لە پەلکێشکردنی ئۆپۆزسیۆن بۆ ناو حکومەتێکی بنکە فراوان ئەبێ چی ڕەنگە بەو نێتە بی یەک بۆ نێتی هێورکردنەوەی وەزعەکە بێ، یەکەک بۆ ئەوەی عیلاقەمان لەگە بەغدا باشتر ببێ و بەقوەتتر ببێ و و حیساب پتر بکەن بۆ تەسەور نەکەن ئۆپزسیۆنەکەیە هاوکاریان دەکا هاوکاری بەغدا دەکا عیلاقەی باشە لەگە بەغدا یان وا تەسەور بکرێ من ناڵێم وایە بەس ئەو تەسەورانە هیچی نامینێ ئەگە بوو بە یەک، پێکەوەش دانیشن، هەیئەتێک دانێن بۆ ئەو چارەسەرکردنی ئەوە. هەیئەتێکی وەکو دەڵێی چاکسازی ناو لێ دەنێن، چی ناو لێ دەنێن، هەیئەتێکی عەمەلی و لەژێر چاودێری سەرۆکی هەرێم بێ یان لەژێر چاودێری ڕئیسی حکومەت بێ یان ڕئیسی پەرلەمان ڕەنگە باشتر بێتن لەژێر چاودێری ئەو بێ. بۆ ئەوەی بتوانن دەست بکەن بە پاکسازی دەست بکەن بە چاکسازی بەوانە هەمووی دەستی پێ بکەن من تەسەورەکەم ئەگە هەمەلایە نەبێ ڕەنگە ئاسانتر بتوانن هەندێک لە گەندەڵی کەم کەنەوە من تەسەور ناکەم بە ئاسانی بتواندرێ وازوو چونکە بوویتە گەندەڵی بوویتە وەکو سەرەتان ڕیشەی خۆی داوە بەڕاستی ڕێشەی خۆی داکوتاوە لە ناو هەموو هەموو دائیرەکان لە ناو هەموو شەریکات و مەسەلەن کۆمپانیەکان وای لێ بەسەر هاتووە ئێستا ئاسان نییە تۆ بە کون فەیەکونێک بڵێ من ئەینە لەکە هادا یعنی دوای ئەوە لەبیر نەچیتن ئێستا مافیا من قەناعەتم وایە دەوری زۆری هەیە لەوە لە کوردستان و لە عێراق و لەوانە حتا ئەگەر بزانن بەعزێ خەڵک بە جدی لە چاکسازیە و دژی گەندەڵی و ئەوانە دەوەستی هەتا دوور نییە بیکوژن لە ناوی بەرن ئەگەر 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 زمانێک نەبی بۆ ئەوە هەموو کەس جورئەتیش ناکا لە دژی ئەو گردن کولفتانە وەکو بە فارسی دەرێن گردن کولف ئەو ئەو ملهوڕانە کە دەستیان بەسەر زۆر شت داگرتووە و کەس ناوێری دەنگ بکە و ئەوە بکە ئاسان نییە تۆ فەرزکەیەکی وەکو من سبینێکە ئەوها من بچم بە ئاسانی دژی ئەو هەموو ئەوە بم وڵا ڕۆژێک ساردم دەکەنەوە یعنی ئەمە مەسلەکە کە بیساڵ دەڵێم ها یعنی هەر کەسێک بێتن ئەوە ئاسان نییە ئێمە بتوانین بەو سوچیەی دانیشین و دژی گەندەڵی چکە گەندەڵی عەرزم کردی بە خودا ڕەنگە گەیشتبیتە ناو ماڵەکانیش هەتا. کاک محەمەد لە چاوپێکەوتنێکی ڕۆژنامەنووسیدا باس لەوە دەکەی کە لە ناو پارتی دیموکراتی کوردستاندا کەسانی دڵسۆز نییە ئەمە چۆن؟ کەسانی چی؟ کەسانی دڵسۆز نییە یعنی کەسان هەیە کە دڵسۆزی پارتی نین لە ناو پارتیشە. من وام گوت گوتم ئێستا لە ناو حیزبەکان ناو پارتیش و لە ناو یەکیش و ناومان خەڵک هاتیە بۆ مووچە هاتووە بۆ معاش هاتووە هیچ پەرۆشی حزبەکە نییە هەیە دەنگ بە حزبەکە نادە من بەڵگەم هەبووە لە ئینتخابات کادیری پارتی بووە ئەندامی پارتی بووە دەنگی بە پارتی نەداوە نەچووە بۆ دەنگدان لە ماڵی خۆی دانیشتووە و نەچووە یعنی مەبەستم ئەوەیە یعنی خەڵک هەیە لە ناو پارتیە دەنگ نادا یان دەچی دەنگ بە یەکی تر دەدا معاشی لە پارتی وەرەگری دەنگ دەچی بە حزبێکی تر دەدا ئەویش هەیە یان لە ناو یەکێتی یان لە ناو کەواتە مەبەست لەسەر مستەوای سەرکردایەتی نەبووە لە نا نا مستەوای خەڵک دەڵێ هەتا ڕەنگە لە سەرکردایەتیش هەبێ هیچ بە دووری نازانم با بچینە سەر تەوەرێکی تر پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا ئەو ئاڵۆزی و گرژی کە لە نێوان هەرێم و بەغدا هەیە تۆ چۆن دەیبینیت چارەسەرەکەشی چۆنە بێت؟ وەڵاهی من تەسەوری خۆم سروە خان ئەو ئاڵۆزیە هی ئەوڕۆ نییە هەر لە سەرەتای کە دەستور داندراوە دەستورەکە کۆنکریتی نەبووە بە تەوافقات بووە بە ڕێکەوتن بووە برێمەر لێرە بووە زۆر شتی ڕواندووە و هەوڵی داوە ئەمریکا تەسیری هەبووە و بەو شکلە یعنی وەزعەکە ڕۆیشتووە یانی ئەوە نەبووە بڵێی بە لە جەوەکی هادی و لەسەرخۆ و چەند مانگ بخایەنی ڕەشنووس و دوای ئەوە بدرێ بە ڕیفراندۆ ئەوانە بە ماوەی دووسێ مانگ کۆتاییان پێینا و دروستیان کرد و دایان بە ڕیفراندۆم زۆر خەڵک هەیە ئێستا لەگەڵ نییە ئەوە بەڕاستی ئەوە یەک لە مشکلەکانە مشکلەی دووەم شت بە معلق هێشتراوەتەوە کۆت یعنی داندراوە کەرکوک کە میسال دەڵێم کەرکوک کوردستانە هەموو دنیا دەزانی مەخمور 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 هەتا ئەم ساڵانەی ئەخیری هەر عیدی هەولێر بووە قەزایەکی هەولێر بووە باشە بۆ لەگەڵ مووسڵ بێتن یعنی هەر ئەبێ یەکسەر بگەڕابایەوە ئەنی خۆمان خۆمان وەکو کورد بەداخەوە دەڵێم ئەوەی کە لە ناو حکومەت بووە، ئەوەی دەسەڵاتدار بووە لە ناو حکومەتدا وەکو پێویستە دەوری نەدیتووە. هەموو سیاسەتی تەرزیە، ئەو ئەوی ڕازی کردووە، ئەو ئەوی تری ڕازی کردووە، ئەو زەد و بەندی هەبووە لەگەڵ ئەو، لەگەڵ یەکتردا، ئەمە یەک لە سەبەبەکانە، سەبەبەکان تەوجیهاتی دەرەوەش. بەڕاستی ئەمریکا تەوجیهاتی خۆی هەیە، تورکیا تەوجیهاتی خۆی هەیە، ئێران تەوجیهاتی خۆی هەیە، خەڵکیشی هەیە کە ئەمانە هەمووی ئەو تەناقوزاتانە ئەوەش سەبەبەکە یعنی مەسائیلی حزبی هەریەکە دەیوێ بۆ ئینتخابات دەستکەوتی زیاتر و دەنگی زیاتر بینیتن هەندێ شت دەکە هەندێ هەنگاو داوێ کە لە سالیحی ئەوەدا بێ ئەمانە هەر هەمووی بوویتە سەبەب ئێستا کە تەنگژەکە تەنیا لە بەینی هەرێم و بەغدا نییە بەغدا لە بەینی خۆیان لە بەینی سوننە و شیعە ئێستا گەورەترین تەنگژە هەیە ینی مەسەلە ئەمە ڕەنگدانەوەی ئەو کاریگەری وڵاتانی وەکە باس کرد تورکیا و ئێرانە لەسەر ئەوانیش تەئسیریان هەیە گەورەترین تەئسیریان هەیە باوەڕم پێ بکە هەر یەکە مەجموعەی خۆی هەیە حزبی خۆی هەیە تەئسیری هەیە تۆ تەسەورەکەی مالیکی هەر وایە و ئینسانێکی بێ لایەن و سەربەخۆ و ئەوەیە یان ڕەبتی لەگە ئەمریکا هەیە و ڕەبتی لەگە ئێران هەیە و ڕەبتی لەگە جێترەوانە وایە ئەوی تریش لایەنەکانی تریش من تەنیا مالیکی دەبی داوای لێبوردنی لێ دەکەم کە من وا ناوی بینم بەڵام ئەوە حقەتێکە یعنی بۆ ئەمە ئێمە کەس بێلایەن نییە ئێستاکە یعنی ئەلا ئەگە حزبێکی زۆر بچکۆڵە بی کەس دەستی بۆ درێژ نەکردبی نەخۆ هەموو حزبەکان وەڵا لەگەر دەرەوە عیلاقەیان هەیە عیلاقەشیان هەیە لە پشتی پەردە باشە بە نهێنی هەیانە بەڵێ. کاک محەممەد ئەدای نوێنەرانی کورد لە بەغدا چۆنە وەڵی بە ڕەئی من زۆر خراپ بوو هەر لە ئەوەلیەوە ڕا تا ئاخیری بەداخەوە لە دەڵێم چییە خراپە لە چۆنێتی مامەڵەکردنە لە مەسەلەن من میسالت بۆ دەینم کەرکووک قەزاکانی کەرکووک ئەمە پێشتر عیدی کەرکک بووینە دابڕاون هەر خۆی دەکرا کە بریمەر لێرە بۆ قەرارێک بدرابایە ئەو ئیشە ئیداریانەی لە زمانی سەدام کراوە ئیلغا بکرێ ئیلغایان بکرد بە ئەوە قانونی نەدەویست بە ئیلغا دەکرا هەموو قەزاکانی سەر بە شاری کەرکک پارێزگای کەرکک دەیانتوانی بگەڕێنەوە کە ئەکسەریەتێکی گەورەی کوردی دروست دەبوو ئەوە نەکرا دوای ئەوەش دەکرا مەسەلەن سەرۆکی کۆمار لەگەر نائیبەکانی ئیتیفاق بکەن کە ئەو قەزایانە بگێڕنەوە ئێ نەیان کردووە هینایان تێکەڵیان کرد لەگە چی لەگە هی عەرەبیش هی عەرەبیش کە هەندێک قەزا گۆڕاوە ئەگەر لە وەختی برێمەر لێرە بوو کە دەستور داندرا ئەوە نەکرابا بە مەسەلەکی دەستوری بکرابا بە مەسەلەکی قانونی ئانی قەراری پێ دەرکرابایە من تەسەورەکەم ئێستا ئەو کێشانە زۆری کەم دەبووە کەرکک ئێستا عیدی کوردستان بوو بەبێ مشکیلە چوە قەزاکانی گەڕابوونەوە ئەجا لەبەر ئەوە من تەسەورەکەم لە سەرەتایەوە ڕا بەداخەوە یان کە کەرکک ڕزگار کرا خۆ برێمەر لەوێ نەبوو خۆ جەیشی ئەمریکی یەک جوندیشی لێرە نەبوو ئەو وەختە. باشە نەدەکرا تەسفیەی هەندە شت بکرێتن لە ناو کەرکوک لە جیاتی ئەوە خەریکی تاڵان و بخۆ و بڕۆ و پاتاڵ و خەریکی ئەمانە بوون نەیان کرد خۆ خۆ تۆ ئەمە سەلەکە هە بەداخەوە یعنی دەبی ئێمە هەندی جاران نەقدی خۆشمان بکەین ئەگە ئەو وەختە هەندێک تەسویات بکرا بە من هەندە شت ناو ناینم بە ئیبهام دەیڵێم لەبەر ئەوەی ڕەنگە زۆر باش نەبێتن ئەگەر تەسویاتیان بکرد بە بەعزێ تەسویە ئەوانەی کە هیناویانن دەریان کردبانایە کاکە ئەو ئاوردە و ماوردانە بۆچی بۆچی ئەوانە چ حەقێکیان هەیە لەم وڵاتە هاتوونە اینجا من دەڵێم لەبەر ئەوە عیبەکە لە خۆشمانە بەداخەوە خۆمان هەندشتمان پاماڵ کردووە اینجا لەبەر ئەوە وای لێ بەسەراتەوە ئێستا بوویتە عقدەشی گەورە من بە قەناعەتی من نە بەو حکومەتی مالیکی نە بە حکومەتی ئێمە بەو وەزعەی کە ئێستا هەیە مشکلەی کەرکک و ناوچە دابڕاوەکان قەت حەل ناکرێت. باشە دەسەڵاتدارانی هەرێم و بەغدا کامیان زۆرترین پێشێلکاری دەستوریان کردووە بە بۆچوونی جەنابت؟ وەڵاهی من تەسەورەکەم مالیکی لە هەمووان پتر پێشێلکاری دەستوری کردووە بە سەراحەت یانی من نەک دیفاع لەوانەی خۆمان بکەم چو ئەوانەی خۆمان هەر هەبوو کو بۆیە وایان کردووە پێشی دەستوریش لێرە لە مەنتیقەی دەسەڵات هەبووە و مەنتیقەکە و ناوچەکان هەو بەڵام مالیکی تەبیعی خەڵکی هینایە کردیتیە قائید فیرقە جەیشێکی دروست کردووە هەمووی خلافی قانونە خۆی قائید فیرقە ئەبێ لە پەرلەمان بڕۆ لە پەرلەمان نەڕۆ بە وەکالەت دایناوە ئەڕێ وەکالەتە ئەوە ئەسلی نییە لەبەر ئەوەی نایدەم بە پەرلەمان ئەمە ئەمە حیلە قانونیە یعنی چۆن دەکرێتن ئەو هەموو قائید فرقەی کۆنە بەعسی هەمووی ڕەفیق حزبی بوونە و هەندێکیان ڕەنگە لە مەکتەبی عەسکەری و ئەوانەشیان بووبن هی بەعسیەکان ئێستا هینایتی کردیتێ قائید کردینی بە قائید فیرقە و قائید فەیلەق و قائید نازانم چی و هینایتی ئەوەی لەشکرێکی تایبەتی دروست کرد بە ناوی دیزلە و ئەمانە دەبێ ئەوە هەموو خلافی قانونە و خەتەرترین شتیشە بەڕاستی ئەمە خۆ ئەمە ڕەنگ عینەن ئینسان ئەوەی دێتەوە بەرچاو کە ئەنەه سەدام لە بەغدایەکەیە ئەوێ بێ کەرکووکێ داگیرکاتەوە کە ئەمە ئەمە زۆر شتی تریش. بەڵێ کورد چۆن ئەتوانێ ئێستە ئیستیسماری ئەو ناکۆکی نێوان سوننە و شیعە بکات بۆ بەرژەوەندی خۆی؟ وەڵا من دەڵێم سروە خوان من ڕەئیەکی تایبەتیم هەیە من دەڵێم عێراق ئەبێ تەقسیم بکرێ ئەوە باشترین حەلە عێراق تەقسیم بکرێ بە سێ کۆنفیدرالی کۆنفیدرالی شیعە کۆنفیدرالی سونە کۆنفیدرالی کورد زۆر ئاسانیشە مەناتیقیش ئەغرەبی جودایە لێکتر هەندێک مختلەتە بەڵام تۆ جاری ئەوەی لێک جودایە حەلی بکە ئەوی تریش وردە وردە بە ئاسانی ئەتوانی حەلی بکەی من بە تەسەوری من باشترین حەل اینجا نە سنە ئەو وەختە دژی شیعە دەبی و نە شیعە دژی سنە دەبێ و لێک جودا دەبین واریەکە لە ماڵی خۆی و جیرانی یەکین لە بەغداش کۆنفیدرا ئەوە مەرکەزی کۆنفیدرالیش لە بەغدا بێتن بەغداش خۆی کۆنفیدرالیەکی هەبێتن ڕئیسی هەبێتن من بە تەسەوری من ئەوە باشترین حل لە هەموو شتێک ڕزگارمان دەبێت لە دەستور و لە فلان و لەمانە وای گوت و شیعەوە سون من تەسەوری خۆم ئەوە باشترین حەلە. بەڵێ کاتم زۆر زۆر کەم ماوە پرسیاریشم زۆر ماوە بەڵام زۆر کورتی یەکەمەوە ئەگەر ینی لە غیابی تاڵەبانی لە بەغداد هیچ کاریگەریەک هەیە لەسەر چارەسەرکردنی کێشەکانی نێوان بەغا و هەرێم یاخود بوونی دقیق من نازانم بەڵام بە تاکید وجودی سەرۆک وەکو سەرۆک کۆمار کە لەوێ بووە بە تاکید ئەگە زۆر تەسیریشی نەبووبی بە ئیجابی هەندێک تەئسیری هەر هەبووە. غیابی ئەو ئێستا کە شوێنەکەی بڵێن وا معلق ماوە هێشتا حل نەکراوە ڕەنگە مالیکی عینی دەسەڵات بۆ خۆی بەکاربینیتن احتیمالە وان نووسی بوو نازانم ڕاستە یان ڕاست نییە مالیکی دەڵێن دوو دەسەڵاتی ئێستا ڕئیس وزەرا و ڕئیس جمهور نازانم ئەوە ڕاستە ڕاست نییە بەڵام بە تەئکید ئەو فەراغە باش نییە وەلەو مام جەلال کە لەوێش بوو زۆر زۆر موئەسیر نەبووە چونکە سەلاحیاتی ڕئیس جمهور زۆر کەمترە لە هی ڕئیس وزەرا بەس ڕەنگە ئەویش هەندەشتی خۆی ممارەسە نەکردبێتن وەکو پێویستە لەبەر ئەوە غیابی ئەو حتمما تەسیرێکی سەلبی هەیە. باشە ئەگەر باس لە هەندێک لە ڕێکەوتننامە ستراتیژەکەی نێوان پارتی دیموکرات و یەکێتی نیشتیمانی کوردستان بکەین ئایا تا چەند ئەم ڕێککەوتننامەیە وەک چاودێران باسی لێوە دەکەن کە بۆ درێژەدان بە بوونی فیفتی بە فیفتی لە هەرێمی کوردستاندا نەک بۆ بەرژەوەندی گشتی؟ وەڵاهی خۆی سروە خان بە کورتی دەیڵێم ئەو ئیتیفاقیەی ستراتیجی شتێکی باش بوو. چونکە بۆ هۆی یەک لەوانەی کە ناکۆکی کەم بێتەوە، شەڕی ناوەخۆ نەمینێتن، زۆر شت یەکلا بکرێتەوە، بەڵام ئەو ئیتیفاقی ستراتیجی بە قەناعەتی من سەتا پەنجاشی لە مادەکانی جێبەجێ نەکراوە وەکو پێویستە، چونکە هەتا ئێستا لەشکر نەکراوەتە لەشکرێکی یەک، حەتا من جارێک سەفەرم کرد ماوەک پێشی ئێستا لێرە لە هیرانێکە دێتە پەڕی سەرتەرەکی پارتی هەبوو لەو لاتری سەیتەرەکی یەکێتی هەبوو ئیتیفاقی ستراتیجیش کرابوو یعنی مەبەستم ئەمە ئیتیفاقیەی ستراتیجی شتی ئەساسی تەنفیزیان کردووە پەرلەمان ڕئیسی پارتی دەبێ نائیبەکەی یەکێتی دەبێ یان ڕئیسەکەی یەکێتی نائیبەکەی ئەو دەبێ ڕئیس و زەرا عینیشت مامزەلا لە بەغدا مامزەلا لە بەغدا ڕئیس جمهور بی کاک مەسعود لێرە سەرۆکی هەرێم بێ تقریبا ئەوانەیان جێبەجێ کرد ئەو شتانە و هەوڵیشیان داوە بۆ ئەوەی پێشمەرگە بکەن بە یەک بەڵام بە قەناعەتی من تا ئێستا نە پێشمەرگە بوویتە یەک نە دائیرەکان دائیرەکانی سلێمانی ئەوە یەکێتی قۆرخی کردووە لە دهۆک پارتی قۆرخی کردووە یعنی ئەمە وازحە یعنی خۆ تۆ ئەمە هیچ شتێکی نهێنی نییە لەبەر ئەوە وەکو پێویستە ئیتیفاقیەکە بەڕاستی دەڵێم جێبەجێ نەکراوە بەڵام لەگەڵ ئەوەش من تەسەورەکەم قازانجی هەردوو لای تێدا بووە و قازانجی کوردیشی تێدا. باش کاک محەمەد بە بڕوای تۆ دوا پرسیارم یەکێتی و پارتی بەشێک بوون لە ئەجندای وڵاتانی ئیقلیمی و تەسلیم بە ئێرادەی ئەو وڵاتانە بوون یاخود نا؟ وەڵا تەئسیریان هەبووە من ناڵێم تەسلیم بووینە نا تەسلیم نەبووینە وەکو تەسلیم بوون نا بەڵام تەئسیری وڵاتانی دەوروبەر زۆر بووە لەسەر پارتیش و لەسەر یەکێتی و لەسەر هەموو لایەنەکانیش و حتا لەسەر حکوومەتی بەغداش و حتا لەسەر حکوومەتی هەرێمی کوردستانیش ئەم پێشتریش باسم کرد یعنی ئێمە لە ناو جەزیرەکی وشکداینە لە هەموو لایەکەوە هێرشمان لەسرە لە لایەک هێرشە لە لایەک نەرمشە اینجا ئەمە خۆی من تەسەوری خۆم ئێمە لە بینی مەسەڵێکی کوردی هەیە لە بینی چاڵان و ماران کەوتینە بینی چاڵان و بینی ماران اینجا لەبەر ئەوە وەزعەکە وا دەبێ بەڵام ئەگەر بگەڕێمەوە بۆ ئیتیفاقە ستراتیژیەکە ئایا غیابی تاڵەبانی تەئسیر لەم ئیتیفاقیە کات یاخود هەتا ئێستا نەیکردووە بە تەسەوری من چونکە کۆبوونەوەیان کرد لە کۆبوونەوەکان ئیتیفاقیان کردووە کە پێش بکەوێ بەرەو پێش بچێ بەڵام من بە تەسەوری من غیابی مام جەلال جا بەو شکلە بمینێ یان ئەمری خودا بکاتن کە مردن لە پێش هەموو ئینسانێکدایە من تەسەورەکەم وەزعەکە ئاڵۆزیشی تێدەکەوێ حەتمەن وەلو ئەمن لە ئەوەی بە درێژی باسم کردبوو لە ڕوودا و لەوێندەرێکە ئیحتیمالاتی چەند هەیە بەڵێ زۆر سپاس ئەکەم شایانی نییە زۆر زۆر بەخێر بێن مەمنون ئازیزان تا بەرنامەیەکی دیکە هەر شاد بن خواتان لەگەڵ.